جا خۆشەویستان بەڕاستی کۆرنیش دەلال شوێنێکی ئەوەندە خۆشە زۆر فێن کە کەشەکەی زۆر فێن کە و زۆر هاجی و زۆر خۆشە خەڵکێکی زۆر لە جوهۆک و هەولێر و لە زۆربەی شوێنەکان دێن سەردانی زاخۆ دەکەن و تاوەکۆ کەشە جوانە بین ئەو جا شتێکی زۆر جوانم دیت وەرە لەگەڵم زۆر قەرەبارەخ بۆ بەو ئێواری لە چاو سبەینێ زۆر فەرقی هەیە تەمەشا ماشەڵڵە لەو دیمەنە جوانە ئەو هەموو گڵۆپە جوانەیاندانایە لەسەر شێوەی ئاڵای کوردستان دیمەنێکی ئێجگار جوانتری بە پردی دەلال بەخشیوە پێم خۆشە هەندێک خەڵکی دیکە بدوێنم بەڕاستی زۆر خۆشە موزیکێکی هادی خەڵک لە خۆیان ڕسمی دەگرن سڵاوتان لێبێت ئەو ناقسامان و ناکات قسەمان لە بۆکە باشی تەندروستی باشە الحمدلله خودش راضی بێت مەمنون خدا لە توش ڕازی بێت ئینشاءڵڵە ئینشاءڵڵە بزانم خەڵکی زاخۆی بەلێ خەڵکی زاخۆی و چەندەم جارتە بێ ئێرە بەلێ چەندەم جارە سەردانی ئێرە خودە هەڕوو دێن هەڕۆ ماڵ نێزیکە لێرە ماڵت نێزیکە و ئێوارە لە پاش ناخواردن لە خۆتان دێن پیاسەی خۆش دەکەن ئارێ وەڵڵا زۆر خۆشە زۆر خۆشە لەگەڵ هاوسەرەکە دێیان بەتەنێ وەڵڵا ئەوکەرم شەرم دەکەت نا ئەمە بەسمێ ڕۆژانە لەگەڵ وی دێیان بەتەنێ هەڤۆڵە دەئێم گەلوی دەئێم ڕۆژانە ئەخلە بەر گەلوی دەم ئەیدە باشە بام پرسیارەک لێ بکەم هاتنە دەرە و پیاسەکردن لەگەڵ هەواڵی خۆشیان لەگەڵ هاوژینی خۆشە وەڵڵای لەگەڵ هاوژینی خۆشە قسەم بەدیری بوو چاوە بەخوا دەبێت ئەویش بخوا دەبێت چاوە مبێت ئەزارکەم ئەوش دەرکەبێت دەستەکان ئەو قسەم زۆر بەدیری بۆ سەلامەت بیاخوا ئەجە دەمێ شتێک بڵێم چیرۆکێکی سەرنجڕاکێش هەیە دەربارەی پردی دەلال لە زاخۆ چیرۆکەکەی ئەتۆ چیرۆکەی دەزانی نازانی دەڵێن کچەک نێژرایە ناوی دەلال بۆ لە ژێر پردەکە دەلال ئەغڵبە ئەردەوان ئەیازی معروفە يعني او ناوي لنا او ناوي لنا معروفه يعني كابندا و لكوندا هي زاخو بوي زياتر زور ناسراوه كدلي زاخو برتي دلال ديك برتي دلال دي نازين راستا دستكان خوشي زور ممنون اهلا وسهلا مساء الخير زور سباس